پیچه ئاسنگەری لە خورمات و لە مێژەوابوونی هەیە وەستا حەسەن لە بەو بە پیرەوە دەستاودەست ئەم پیشەیەی هەڵگردووە. سەنعاتمدا بە ئاسکردن سەنعات قالب قۆزەمە سەنعات ئەم پیشەیە لە باپیرەوە بۆ ماوەتەوە. من لە 15 ساڵێ و ئەم کارە دەکەم. تەمەنم ئێستا سەروی 70 ساڵە هەر بەردەوامم. ئەو کەرستانە لە پۆڵا دروست دەکەین. بە شێوەیەکی گشتی بەرهەمەکانمان لە هاوردە زۆر باشترە. قواتڵە دامەردان یەپارق ئالەلەر بزان. زۆربەی پیشەوەران شوێنکاری ئاسنگەرەکانیان داخستووە بەهۆی کەم بازاری کەرستەکانیانەوە. ئێربیلچمە مردە حەجت یەپاردم ئێربیلە یۆڵانە. کاتی خۆی کەرەستەمان دروست دەکرد بۆ هەولێرمان دەنارد. لەوانە جەنجاب، خەرماشە و داس و پێداویستی تری کشتوکاڵی. بەداخەوە لەوەتەی هاوردەی وڵاتان کەوتۆتە بازارەوە. کڕیاری کارەکانی ئێمە کەم بۆتەوە و ئیشەکەمانی کوشتووە. ئەمە خوڵقەڵمادە. مەنەوەل دۆر تەنە بەرزشلار. وەستا حەلمی لە ساڵانی نەوەتەکانەوە بە شاگردی دەست بە پیشەی ئاسنگەری دەکات. ئەو دەڵێت لێرە چەندین جۆر کەرەستا دروست دەکەین. من 95 تەنگ بۆ بەزاردە ئیشلەرم. من لە ساڵی 1995ەوە بە شاگردی لێرە دەستم بە ئیشی ئاسنگەری کرد لە لای وەستا حەسەن. تا خوێندنم تەواو کرد. ئێستا ئیش پێکەوە کار دەکەین. لە ڕاستیدا کەرەستەی هاوردە ئیشمانی کست کردووە. زۆر. بەڵام کڕیاری خۆمان هەیە بۆ ئەو کەرستانەی دروستی دەکەین. ئۆنە مەرغوبدا. برە سەعروش کاکدە بەس نادە مقاوندە. ئاسنگەری یەکێک لە پیشە قورسەکانی مرۆڤە کە شەڕکردنە لەگەڵ ئاگر و ئاسندا بۆ دروستکردنی کەرەستەی پێویست. هەرچەندە پێشکەوتنی پیشەسازی کاری ئاسنگری لاواز کردووە، بەڵام لە خورمات و هێشتا ئەم پیشەیە بەردەوامە. کاروان حەبیب، کورد سات نیوز، خورماتوو.